فەنی هەنار خواردن چییە؟ فەنی هەنار خواردن ئەبێ قەبی پیاکەیت و لوشکە بی. هەنار بۆ خوشکەزا و تۆکڵەکەی بۆ خاوە. عیلاجە بیخۆ. تر لەمەولا لە جێی هەر ناوێ شاری هەنارە پێناسەی ناوێ. سڵاوتان لەبێ. سڵاو. چۆنی خاڵە گیان؟ بەخێر بێی. لەبار لەسەر پێتان بڵێم خاڵی منە. خاڵ و خوشکەزایە. هەمومان خاڵ و خوشکەزاین. ڕاستە تخوا نییە؟ سەر سەر و سەر چاو زۆر خۆشحاڵم. چۆنی خاڵ عوسمان؟ مەمنون. باشی؟ تو باشی؟ لەگەڵ هەنار و فستیڤاڵەکە وەزع چۆنە؟ ئیمڕۆ ڕۆژەیەکە 355 ڕۆژ چاوەڕوانیەکەین. ئەی گیانەکە. ئیمڕۆ دووەم ڕۆژە لە ڕۆژە خۆشەکە. بەیانی سێم ڕۆژێتی. بەداخەوە سبەینێ کۆتاییە وانیە؟ سبەینێ کۆتاییە بەڵام هەموو شتێکیش هەبێ دەستپێکی هەبێ و کۆتاییشی هەبێ. ڕاستە. ئینجا با یەکسەر بڕۆینە سەر باسی هەنارەکان. هەنار. چەند جۆر هەنارمان هەیە؟ هەنارە باسی هیچی ناکەین. وانیە؟ باسی هەنارە. باش. پێم بڵێ هەنار چەند جۆری هەیە؟ هەنار جۆری زۆرە، تامی زۆرە، هەناری تێکەڵ هەیە، هەناری یەکتام هەیە، هەناری هەیە تێکەڵ بۆ ئێستا بۆ نمونە ئەمە لاڕەشەیە تامی کۆکتێلە یاوەکو تامی چەند میوەیەکی تێکەڵ کردبێ. ئەمە ساڵەخانی ئەسڵی ناوچەی خۆمانە و لە ماڵی هەموو کەسێکمان هەیە و لە ماڵی ئەوەیشا هەر ساڵەخانی هەر هەیە. ڕاستە. ساڵەخانی هەموو ماڵێ بێ ساڵەخانی تیاوی. ئیجا فەنی هەنار لەتکردن ئەزانی؟ فەنی تەبعەن ئەبێ فەنی هەنار لەتکردن بزانین، فەنی هەنار خواردن بزانین، فەنی هەموو شتەکان بزانین. فەنی هەنار خواردن چییە؟ فەنی هەنار خواردن ئەبێ قەبی پیاکەیت و لوشکە بی. ئینجا ئەمە شێوازی لەتکردنەکەیتی کە من قەت فێر نابم. ئەمە شێوازی لەتکردنی مۆدێرنە، بەڵام خۆمان بەم شێوە لەتی ناگەین، ئەبێ ئاوەکەی بتەقێ بەسەر و چاومانەوە. ئەنیە؟ ئەڵێن هەنار ئەبێ ئاوا قەپی پیا بکەی خۆشە. ئەبێ ئاوا قەپی پیا بکەیەوە. باش ئێستا ئەمە هەناری ساڵەخانی وانیە؟ ئەمە هەناری ساڵەخانی. ئێ باشە. ئەی ئەمە چی بوو؟ ئەمە لاڕەشەیە. ئەمە لاڕەشە. ئەبزانم من توان تاقیکەم و بزانم فێرە بم؟ ئەدی بۆ تاقی ناکەی تۆ؟ ئەم چەقۆی تایبەتە وانیە؟ ئەوە چەقۆی تایبەتی هەنار لەتکردنە کە بەس ئێمە هەمانە. بەس ئێوە هەتانە؟ ئەوە سەیری چەقۆکەی کە، چەقۆکە بەس نوکی هەیە. دەست یەک تۆزە چێتە خوارەوە لەبەرەوەی زاماری نەکەی. ئەمە ئاوها. ئاها چوارگۆشەیەکی جوان، چوارگۆشەیەکی جوان زۆر نەڕواتە خوارەوە. باشە. جا ئاتۆ بجوڵێنە ئەوە هەناری لاڕەشەش بۆ لەتکردن. هەنار خۆر بیت و نەزانی هەنار بشکێنی چۆن هەڵەبجەی بیت و نەزانی هەنار بشکێنی چۆن ئەبێ. چی تریان تیایە ئەمانە؟ ئەمە هەناری ئەمریکیە. باشە بۆ هەناری ئەمریکی لە هەڵەبجە هەیە؟ هەناری ئەمریکی تۆوێکە هاتوو و ئیمڕۆ دنیا دنیای یەکترگیریە، دنیا هەمووی بە یەکەوە بچووک بۆتەوە، هەر شتێ لە ناوچەیە هەبێ بە ئاسانی بارەکە بۆ ناوچەیەکی کە. ڕاست. ئەم هەناری ئەمریکیش بەم شێوە باری کردوتە ناوچەیە. زۆرترین خواست لەسەر چۆن کام جۆرە هەنارانە لە ناو فستیڤاڵەکە؟ بە دەرەجە یەکەم ساڵەخانیە، لەبەرئەوەی ساڵەخانی موڵکی هەڵەبجەیە، مۆری هەڵەبجەیە، هەناری هەڵەبجەیە. لە هیچ ناوچەیەکی کەی کوردستانی ئەم دیوە هەناری هەڵەبجەی ساڵەخانی نابێ و ناکرێ. میوانمانیەت هەناری هەڵەبجەی بردووە، پیاوی هەڵەبجەی بردووە، جوتیاری هەڵەبجەی بردووە، لە هەولێر نەیتوانیوە هەمان هەنار بە قسەی خۆی نەیتوانیوە هەمان هەنار پەروەردە بکات. لەبەرئەوەی ئەمە مۆر و موڵکی هەڵەبجەیە. باش با واز لە هەنارەکە بێنین، ئەم هەنارە گەورەی پشتمان. ئەم هەنارە گەورەی پشتمان. ئەمە هەمووی توڵی هەنارە وانیە؟ ئەوە هەمووی توڵی هەنارە، ئەو توڵە هەنارەیە کە ساڵانە لێ یەکەینەوە و فڕێین، بەڵام ئێمە بە بیرۆکەی خۆمان و بە هاوکاری خوشک و خوشکەزا و برازا ئازیزەکانمان ماشەڵڵا زۆر توانیمان لێ کەینەوە و بینین و فڕێنین و ئەم کڵێشەی هەنارە چەندێکتان پێچوو تا دروستان کرد؟ ماونیەکمان پێچوو تا دروستمان کردو. ئەی بەنیازن دوای ئێرە چی لێ بکەن؟ وەڵای دوای ئێرە تر بزانین چی لێکەین، هەڵیەگرینەوە وەکو قوڵینەکەمان کە 500 کیلۆ هەنارێک لە ساڵی ڕابردوو دروستمان کردووە، ئیمساڵیش هێناومانەوە نمایشمان کردووە، ئەمیش شتێ لێ یەکەین، شتێک نییە کەروا فڕێ بێن و چەندێک شەربەت ئەگرێ؟ وابزانم شەربەتیشی شەربەتەکەی شەربەتی بەس سەرچاوەکەی تێیە، نا شەربەتەکەی تیا نییە، بەڵام پانۆرامای دەنکە هەناری تێیە. 3000 گڵۆپی لید لە شێوەی دنکە هەنار دانراوە لە ناویا کە سەیرەکەی وەک دنیایەکی گەورەی دنکە هەنار سەیرەکەی شتێکی جوان و بیرۆکەیەکی چاکە کە خۆشحاڵم کە توانیم سەرکەوتوو بم ئەوەی ویستم کردم. دەستان خۆش بێ هەر بمێنن، زۆر سپاس ماندووم کردی. خۆشحاڵ دەستکەین بە هەنار خواردن؟ دەستکەین بە هەنار خواردن. جا من کامە بخۆم؟ ئەمە؟ لەمەیان بخۆ. لەوەیان یەڵا. لەمەیان بخۆ. ئەوەی خۆمان. هەناری خۆمان نەخۆین، هەناری هەموو لایە ناخۆین. هەموو دنیاە بۆ هەناری ئێمە بیخۆین، ئێمە هەناری کێ بخۆین ها؟ هێشتا فێری ئەو فەنایان نەبوو. فێری ئەو فەنایان نەبوو. ئەوەشی زۆر زۆر خۆشە بۆ مەعیدە. ئەڵێ نەمە بۆ مەعیدە زۆر باشە. زۆر باشە ئەوە بۆ تۆ. بەخوا من ئەوە ئەو ئەی بە من هەنارەکە خۆت باشە دەی ئەوە بە من. هەنار بۆ خوشکەزا و تۆکڵەکەی بۆ خاوە. عیلاجە بیخۆ. بە ئێوە ناخۆش. بە مشت ئەوڵم بە مشت بیخۆ ئاوای. ئەی بێنی بێنی تۆ بێنی تۆ بێنی با مشتێکە بۆ داتەکێنم. هەنار ئاوا ئاخورێ. هەنار ئاوا ئاخورێ. هەنار ئاوا ئاخورێ. جا لای خۆمان ئاوا ئەم قەراغی بۆ چۆڵەکەین ئاوا ئاوا لەبەرەوەی باش دانی تێ بچێت. جا بە مناڵی پێمانەوە دەوە کەڵەشێرە. بەڕاستی خۆشە. ئەوە هەنار. ئەوە تامی هەنار. ئەوە هەنار و شاری هەنار.